تسلسلەکەی وایە ئەگەر ئەگەر نەڵێن پیاوێک هەبوو زۆر دەوڵەمەند بوو و خاوەن پلەوپایەکی مەقامێکی ئەم دنیایە بوو ئەم پیاوە ڕۆژێ لە ماڵ دەرەچێ خوا ئەم ذاکرەیە سڕێت نەماڵە ناسێ و نەخۆی ئەناسێ و نە ڕێگاش وەدیەکە فەئەمە لەیرە ئەم نسیانە نیقمەتە لەم شوێنە چکم پیاوێ خۆی نەناسێ ماڵی نەناسێ شوێنی نەناسێ ڕێگەش نەناسێ بگەڕێتەوە بۆ ماڵ چۆنە هێنی تۆ بە ماڵێڵە بە عاقڵ بێ بە پایە بەرز بێ بە خاوەن ڕەقەم بێ بە خاوەن شەهادە بێ چی سرادەی هەیە مە ئەو خۆی نایناسێ یانی بە من مەسەلەن خوانەکە بڵێن ناوت چیە بڵێم نازانم خەڵکی کۆی نازانم بۆ هاتووی نازانم بۆ کۆ ڕۆی نازانم چی ئەکەی نازانم ئەم نسیانە ئەم لە بیرچنەوە بەم شێوە نیقمەتە بەس بەو شێوەی کە خوا باسێکە کە لە فترەمانە دایناوە ئێستا لە خزمەتانە باسێکەم ئەویان نیعمەتە ئەبێ مەقەیەتی بین و شکری خوا بکەین مەسەلەن باوکت ئەمرێ ژنەکەت ئەمرێ کوڕەکەت ئەمرێ ئەگەر هەموو ژیانت وەک ئەو دەقە بێ وا خەبەریاندا پێت باوکت مرد ئای باوکە لەو ژیانە ئەرتەواو نابێ دەی کوڕەکەت مردووە تۆ قار کوشتوتێتی خەبەرێکت بدەنێ بڵێن تیجارەتەکەتش دۆڕا ژنەکەتش مرد کوڕەکەی ترتش مرد کچەکەتش مرد و ئەمە نەسڕێتەوە هەر بمێنێ لەگەڵ تا وەکو یەکەم لەحزە چۆن ژیانە ڕادەڕێوە ئەی خوا چی داناوە خوا دایناوە ئەمە دانە دانە ڕۆژ ڕۆژ سەعات سەعات ئەمە هەڵەگرین لە مێشکت بۆیە دوای ساڵێکی تر باوکت مردووە لەی خواحافیکە ئەگەر وەکو یەکەم دەقە بێ نە نانت پێخورێ نە ئاوت پێخورێ نە ژیان ئەوەیتە سەر و نە ژیان ئەتوانی ببەیتە سەر بۆیە خۆشەویستان لە بیرچوونەوەی ئینسان بۆ ئاهات و ئاخات و ئافات و ئازارەکانی دنیا نیعمەتە